پێک دێن. چالاکی لە بواری فێرکاری، چالاکی لە بواری بەڕێوەبردنی بەرنامەکان لە نێوخۆ و بەرنامەی گشتی ڕوو لە دەرەوە، چالاکی لە بواری بەرهەمهێنانی فەرهەنگی و هونەری. بواری فێرکاری لە ناوەندی ڤەژین. ڤەژین گرنگییەکی تایبەتی بە فێرکاری داوە و بەردەوام هەوڵی داوە بە میتۆدی زانستی و کەڵکگرتن لە مامۆستایانی زانکۆ، هونەرمەندانی پلەبەرز و پسپۆڕانی شارەزا لە بوارە جیاوازەکاندا هەلێکی باش بۆ بەشداربووان لە خولە فێرکارییەکاندا بخولقێنێت. دیارە ناوەندی وەژین هەڵبژێرراوە وەکو خاوەنی خەڵات بۆ خەڵاتی زارا. سەرەتا خۆشحاڵم کە ناوەندی وەژین ئاوڕ لە خزمەتەکانی دراوەتەوە ئەو خزمەتەی کە بە زمانی کوردی کردووە و گرنگی خەڵاتەکەیش لەوەدایە کە زارا خۆی وەکو سمبولێک سمبولێک بۆ زمانی کوردی کەوتۆتە بەرچاو و ئاوڕێک لە زارا دراوەتەوە زارا سمبولی زمانە زارای زمانی کوردیە و ئەمڕۆ وەژین کە لانی کەم ده ساڵ پ ساڵە لەسەر پرۆژە دیجیتایزکردنەکانی زمانی کوردی خەریکی خزمەتە.